کەوتە دەستی نامەردان سەمایانە چەندم سوودێ، کەوتمە چ بارودۆخێ لە دەست بەعسە عەسوودێ، کەیفم بەو دوژمنەی دێ لە مەیدان ڕووبەڕوو دێ، پیاوەتی و غیرەتیش لە دوای ئەخلاق و خوو دێ، ئەوڕۆ خەم ڕووی لە منە سبەینێ بەلای تو دێ، زۆر لە خۆت بایی مەبە مەڵێ ئەو ڕۆژە کوو دێ. دنیا کاروان سەرایە ڕۆژان ڕۆژی لە دوو دێ. تۆڵەکردنەوە شەرتە ئەوجا درەنگ یا زوو دێ. پیاوەتی بەوەی نییە کە لە ڕوومەتت موودێ. دوژمنی وەک تۆ لای من تەنها بە کەلشی شوودێ. بۆ کاک ڕەوای جوانکاری گەلەک سەبرم بە تو دێ، شەرتە بۆتی کوێرەکەم چەند ناعەز و عەسوودێ. لە دەستدەم ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوون. لە دەستدەم ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوون، خۆزگەم بەوەی هەر نەبووە و ناتۆتە ڕووی گەردوون، خوایە بۆ وام لێ دەکا زەمانێ زاڵم و مەلعوون، وەک شێتانم لێ هاتێ کەوتم داماو و زەبوون، هێندە لە خۆم بێزارم دەگریم بە دڵ و دەروون. شکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون. چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون، کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون، وەستا ئەو دێر لێرەیە گەلێکی کردم مەمنون، مەبەستی ئەڵاوێردی من لانادەم لە قانون، شادی عەمە مەلیشی نەژیدا ما و زەبوون، کار دۆستی ئەڵاوێردی نەژیدا ما و زەبوون، کار دۆستی ئەڵاوێردی نەژیدا ما و زەبوون. حەز دەکەم هەڵی ڕێژم ئیتر چی لە دڵمایە. لە مرۆڤی ئەو سەردەمە تەواو سەرم سوڕما. لە پشتەوە دوژمنە لە ڕووبەڕووش برایە، بۆیە چەند ڕاستێک دەڵێم بەبێ سوعبەت و کایە، شتێک ڕاستی تیا نەبێ بە کەلشی وتن نایە. نامەردان باسیان کردبووم لە مەجلیس و جێگایە، وتبوویان ئێمە بووینە ڕێژۆن بەگرتندا. کوڕم لەو خەوەی هەستا خەون چی پێوە نایە، بڕۆ لە ماڵێ بپرسە کێ بابوە کێ و زاوە. ناختان نیەوە بکەن زۆرم لە دڵتان نایە، چونکە ئێوە نەتان بووە ئەوەی عەیب و حەیایە، بشتان هەوێ هەتان بێ خۆ بە زۆر نیە لێو نایە، مێژووی مێکانتان پیسە هەر وەکو خاتوو ساوە. ناگەن بە مستەوای من لە ڕێز و پلە و پایە، لە زاری گەورام بیستا چێ خوڵامە کێشا. بە هەزار دوژمنی وا من ورەم نەڕووخایە، ئەو ڕێی من پێیدا چووم شا ئێوەش پێیدا نایە، ئێوە لە خواتان دەوێ بڵێن بەندە لێ قەومایە، ڕاستەوخۆ لە لای ئێوە دەبێتە عەفلە و شایە، قەت ئەو ڕۆژە نابینن قەت بە بەر چاو نا. مەیدانێک هی ئێوە بێ وەک ناو ماڵی خۆم وایە، چونکە چاکتان دەناسم هیچیشتان لەدەست نایە، بۆیە ئێستاش لەلای من نەبارانە و نەبایە. کار دۆستی ئەڵڵاوێردی لێرەیە واغا. ئەو دوعایەی بۆ دەکەم سەرکەوتوو بێ خودایە، ئەو دوعایەی بۆ دەکەم سەرکەوتوو بێ خودایە، کار دۆستە مرم پێ بکا بۆی دەبم بە عیمایە. کاردۆستی ئەڵاوێردی خوا غیرەتی پێدایە بەدڵ لە خزمەتیدام سەرکەوتوو بێ خودایە بەدڵ لە خزمەتیدام ئەگ مۆفەق بێ خودایە. حەز دەکەم سەر نێمەوە و جێ بێڵم ئەو دنیای بەبێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیای ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تەواو بێوەفای ڕۆیشت و بەجێی هێشتم دێوانە بووم لە سای زاڵم بەزەی نایێ ئەو دڵە بێنەوای دڵدارم خۆشەویستم تۆ لەگەڵ من ڕانای من لەو خەم و عەسرەتەی تۆ لەو کەیف و سەفای ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵڵای ناترسی ئاه و ناڵم بگاتە لای ئەو خوای خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا تای ساقی ئاماندە وەرە ئەخر بۆ نای نای بۆم پڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگای هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوای نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانای. وەستا و دێر لێرەیە و سەد سڵاو لەو ئاغای. مەبەستی ئەڵڵاوێردی بۆم سێبەر و سای کاردۆستی ئەڵڵاوێردی لێدەن بە زەڕب و نای لە ماڵی کا کاردۆستیم سەد سڵاو لەو ڤێلای ئەو جوانکاریەم بۆ شاد بێ شادی ئەو کاک ڕەوای ئەوەش ئاکامی گۆڵڤە بەرز بێ پلە و پای شادی عەمەی مەلیکی دڵخۆش بێ لەو دنیای شادی عەمەی مەلیکی سڵاو لەو کوڕە ئازای. دنیای زاڵم وێران بی ڕۆژە سەختەکانم دی. ئێستا لێیان تێدەگەم ڕێگای بەدبەختانم دی. شارێکی تێک شکاو و کەلاوە و وێرانم دی. لەو شارە چەند مرۆڤی دڵ پڕ ئێش و ژانم دی. خەمی خۆم بێیانەوان حاڵی پڕ گریانم دی. زانیم خۆشم لەو شارەم کە کونجی زیندانم دی. ڕاستی ڕۆژی سەخت و ڕۆژی پڕ ڕووخانم دی. وام هەست دەکرد کە تەنیام دەردی بێدارانم دی. لە هەر هەمووی سەختتر دەردی دابڕانم دی. دووربوونم لە باوەشی و لە عەشقی جارانم دی. ئازاری پڕ لە یەش و گریانی شەوانم دی. دووری باوکی تاقانە و دایکی میهرەبانم دی. دووری خوشکی تاقانە و هەر پێنج براکانم دی. دووربوون لە خێزانم و خەندەی کاژەخانم دی. قەڵەمی ناعادلی دەستی بێ ویژدانم دی. خوا کەسی بێ کەسانە زوو خێری ئیمانم دی. خوا کەسی بێ کەسانە زوو خێری ئیمانم دی. ئەو گۆرانیە داواکاری وەستا ئاودێری خۆشەویستە بۆ کاکە مەبەستی ئەڵاوێردی. لە دەستم ژینە تاڵەی هاوار و داد و بێداد بۆ هیچ کەس وەفای نییە و زەمانێ زاڵم و عیناد بێ ئومێدم لەو ژینەی تازە ناگەم بە مراد نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ و فتنە و فەساد سێ کەس دڵیان پێ خۆشە نامەرد و عیز و گەواد ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی چەتە و جەلاد خۆش بە حاڵی ئەو کەسەی دەژی سەربەست و ئازاد وەستا و دێر لێرەیە خودای بێتن لە فریاد مەبەستی ئەڵڵا وێردی. قەت قەتی ناکەم لە یاد شادی عەمە مەلیشی هەر وای ببینم دڵشاد کار دۆستی ئەڵڵاوێردی دوور بی لە فتنە و فەساد خوایە بگا بە مراد. ئەم شەو دڵ دەناڵێنێ بە دەوری ئەو چاوجوانە، ئەم شەو دڵ دەناڵێنێ بە دووری ئەو چاوجوانە، ئیتر کەوتم ئەم شەو دانیشتم لە مەیخانە. دەڵێم ساقی بۆم بێنە کامەی ڕاقی و گرانە، بێنە مەیم بۆ تێکامەی دەرمانی دڵانە. دەستت بنێ بە سینەم دڵم چەندە بەژانە، دەستت بنێ بە سینەم دڵم چەندە بەژانە، ببینە حاڵی بەندە شەوانە بەس گریانە. هێمن مامەندی لێیدا دە خۆش بێ ئەو پەنجانە، هێمن مامەندی لێیدا دە خۆش بێ ئەو پەنجانە، کاک بەڵێن تەسویڕی کە تەسویڕێکی شاهانە. ئەمنیش دە خزمەتیاندام یەک یەک ئەو میوانانە، سڵاو لە وەستا و دێر هەڵکەوتووە و لێزانە. مەبەستی ئەڵڵاوێردی ژیاوە بە پیاوانە. بۆ کاک عەمە مەلیکی سڵاو لەو گەنجە جوانە. کاردۆستی ئەڵڵاوێردی ئاو ئەڵڵاوێردیانە، کاردۆستی ئەڵڵاوێردی ئاو ئەڵڵاوێردیانە، ئەو ماڵەی ئاوەدان بێ شازا و دیوەخانە. شەردە بۆتی شوێرەکەم هەر کەسێ ناعەستانە. بۆ کاک ڕەوای جوانکاری خۆی و ئەو مشتەریانە، بۆ کاک ڕەوای جوانکاری خۆی و ئەو مشتەریانە، بەخوا شازی وەستایە شایەت دەدەم لێزانە. بۆ کاگا کامی گۆلم دانیشتووە لێرانە، ئەمنی جوانی بۆ دەڵێم یادێک لەو کەلیمانە، ئەمنی جوانی بۆ دەڵێم یەک یەک لەو کەلیمانە. بە نەفرەت بێ زەمانە لەگەڵ مندا ڕانایە، دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتا هەتایە، من نەعزە بەوەی هەتا لە ماڵ و لە سەرمایە، گەورەی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە، ئەو دنیای دەیبینی هەموو شتێکی تێدایە، لە شوێنێکا خۆشیە بەزم و ڕەزم و هەڵڵایە، لە شوێنێ قوڕپێوان و گریان و واوەیلایە، لە شوێنێکا بەهارە نە بارانە و نە بایە، لە شوێنێکا ساردیە و لە شوێنێکا گەرمایە، ئەو دنیایەی دەیبینی قابیلی ماشەڵڵایە، سەیری هەر کەسێک دەکەی بە جۆرێکی خوڵقایە، یەکێ نەزان و جێلە، یەکێ زندی و وریایە، یەک دڵتەنگ و غەمبارە، یەک لە بەزم و سەمایە، یەکێ دەستە مزگەفتێ و یەک لە دیسکۆ و مەلهایە، یەکێ تێر و پۆشتەیە، یەکێ برسیە و گەدایە، یەکێ بە خۆشی دەژی، یەک سەری لێ شێوایە، یەکێ کوڕە فەقیرە و یەکێ بابی ئاغایە، یەک خزم و کەسی زۆرە و یەک بێ کەس و تەنیایە، یەکێ زۆر کوڕی چاکە، یەک خوێڕی و بەڕەڵڵایە، یەک نەشەی کریستاڵ و یەک نەشەی جامایگایە، یەکێ نەشەی شیباز و یەکێ نەشەی ڤۆدگایە، شادی وەستا و دێری دۆستەکی بە وەفایە، مەبەستی ئەڵڵاوێردی کاردۆستی لەگەڵدایە، لە ماڵی کاک کاردۆستی هەر دەڵێی ماڵی شایە، لەگەڵ ئەو کاک مەبەستەی شاد بن ئەو زووتە برایە، ئەو جوانکاریە شاد بێ سەروەرم کاک ڕەوایە، شادی ئاکامی گۆڵدا ڕەنجی نادەم بەزایە، وەستا واعید کەبابچی زۆری ئەسیەت کێشایە، شادی وەستا واعیدی دۆستەکی بە وەفایە، لەگەڵ دابان کەبابچی لە یەک نەبن خودایە، دووبارە وەستا واعید ڕەنجی نادەم بەزایە، لەناو شاری ڕانیەیدا ئەشهەد و بێ هاوتایە. دەچێتە پەڕەی ئاسمان ناڵە ناڵی شەوانم. دەچێتە پەڕەی ئاسمان ناڵە ناڵی شەوانم. بۆ هیچ کەسێ تێناگا لە ناڵە و لە گریان. عومری گەنجەتیم ڕۆیی پیریات چاوەڕوان. پیرێکی بێتاقەتم ئێستا دەست بە گۆچانم. پیرێکی بێتاقەتم ئێستا دەست بە گۆچانم. لە نێو کونجی مەیخانە هاوڕێی بادە خۆرانم. بۆ هیچ کەسێ تێناگا لە ناڵە و لە گریانم. بۆ هیچ کەسێ هەست ناکا لە گڕ و لە سووتانم. ئەوەندەی لە بۆی بگریم کز بوونە چاوەکانم. ئەوەندەی لە بۆی بگریم کز بوونە چاوەکانم. ئێستا زۆر بێتاقەتم کەم کەمە لە دوانم. ئێستا زۆر بێتاقەتم کەم کەمە لە دوانم. تاقەتی ژینم نەما لە ناخا لە ڕووخانم. ئێستا دڵیان پێ خۆشە هەموو دوژمنەکانم. پێدەکەنن بە دیار دڵتەنگی و غەمەکانم. پێدەکەنن بە دیار دڵتەنگی و غەمەکان. وەستا واحید کەبابچی بە یەکەمی دەزانم. بۆ دابانی کەبابچی بۆ دابانی کەبابچی بە برای خۆمی دەزانم. بۆ دابانی کەبابچی بە برای خۆمی دەزانم. کەبابێکی پێداوم من وا خۆش نییە نانم. ئەمنیش لە خزمەتیاندام تا ئەوەندەی بتوانم. ئەو شۆکە کەیفم سازە کاکە ئاماز لە شانم. ئەو شۆکە کەیفم سازە کاکە ئاماز لە شانم. کاردۆستی ئەڵاوێردی بە برای خۆمی دەزانم. کاردۆستی ئەڵاوێردی بە برای خۆمی دەزانم. کاردۆست ئەمرم پێ بکەی چەشی دەکەم لە شانم. کام مەیدانە زۆر قورسە ماندی بوونی نازانم. من دۆستی هەتا سەر و دۆستی ژیانی بە گیانم. من دۆستی هەتا سەر و دۆستی ژیانی بە گیانم. زۆر جارانیش وتومە چووکەی هونەرمەندانم. لە نێو شاری ئەولێرێ هە لە نێو شاری ئەولێرێ پایتەختی کوردستانم. سڵاو لە مامە ئامانج بە ئوستازی دەزانم. سڵاو لە مامە ئامانج بە ئوستازی دەزانم. ئەو بۆ خۆی نانی دایمێ ئەویش خواردیتی نانم. ئەو بۆ خۆی نانی دایمێ ئەویش خواردیتی نانم. گەر خیانەتی لێ بکەم نەفرەت بێ لە ویژدانم. بژی بژی. نامزانی بەجێم دێڵی دەڕۆی بێ ماڵاوایی. چیتر تۆ نابینمەوە تاکو ڕۆژی دوایی. بۆ نەزانی لە دەوای تۆ دەگرم گۆشەی تەنایی. هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی. تازە خۆشی نابینم لە بۆ هەتا تایی. بۆ نەزانی ژیانەکەم سەختە دەردی جودایی. نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ بێوەفایی. دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی. وەستا واعید کەبابچی پێم نەڵێی لە خۆبایی. شادی وەستا واعیدی خۆشمەوێ لە خۆڕایی. بۆ دابانی کەبابچی بچیە تەختی پادشایی. کاک دابان وێنەی نییە لە غیرەت و ئازایی. مەبەستی ئەڵڵاوێردی بۆی هاتیمە سەر شایی. لەگەڵ ئەو کاک کاردۆستەی هەر شاد بن بە تەبایی. کاردۆستی ئەڵڵاوێردی دەیڵێم وەکوو سەفایی. وەستا ئاودێر لێرەیە پێم نەڵێی لە خۆبایی. شادی عەمە مەلیکی خۆشمەوێ لە خۆڕایی. ئەوەش ڕەوای جوانکاری دەیڵێمە تا کۆتایی. بەندەی ئاکامی گۆڵفم خۆشمەوێ لە خۆڕایی. کاک ڕێژیار وێنەی نییە لە زانایی و دانایی. ئەو شعرانەی دانایە ڕێک لە شێوەی سەفایی. ئەو ڕێژیارم خۆشدەوێ هەتا دنیا و کۆتایی. لەو خودایم داوایە بچێ تەختی پادشایی گەر ئیجازە و لەسەر بێ لێرەش دێنە کۆتایی.